رسمێکی تایبەت بە شەهیدانی ڤێن و شەهیدانی ڕاسان لە ڕۆژاوای کانادا بەڕێوەچوو. لە 28 ساڵی کارەساتی دڵتەزێنی ڤێن و بۆ ڕێزگرتن لە یاد و ناو خەباتی ڕێبەر و مامۆستای بلیمەتی گەل شەهید دکتۆر قاسملوو، هەموو شەهیدانی سوورخەڵاتی گەل بە تایبەت شەهیدانی ڕاسانی پیرۆزی گەلەکەمان لە ڕۆژهەڵات، ڕۆژی 22 پوشبەر کۆڕیادێکی تایبەت لە ڕۆژاوای کانادا بەڕێوەچوو. ڕێوەڕسمەکە بە سروودی نەتەوایەتی عێراقی بوو پاراستنی بێدەنگی بە حورمەتی یاد و ناوی شەهیدان دەستی پێکرد. دواتر نوێنەری حزبی دموکرات لە کانادا پەیامی کومیتێ ڕۆژاوای کانادای بەوبوونەوە پێشکەش کرد. لە پەیامەکەدا ئاماژە بە ژیان و خەباتی ڕێبەری بێوێنەی مامۆستای شەهید دکتۆر قاسملوو، هەروەها سەرکۆنەی هەڵوێستی نامرۆڤانە و نادیموکراتیکی دەوڵەتی ئوتریش لە مەڕ پێشگرتن لە بەڕێوەچوونی دادگایەکی دادپەروەرانە کرابوو. هەروەها لە پەیامی کومیتەدا ڕێز لە فیداکاری و ورەی بەرزی پێشمەرگە قارەمانەکان و بە تایبەت شەهیدانی خوڵقێنەری حەماسەکانی قەرەسەقەڵ و کۆساڵان گیرا. لەم ڕێوەڕسمەدا پەیامی یەکێتی لاوانی دیموکراتی کوردستان ئێران، پەیامی پارتی دیموکراتی کوردستان، پەیامی کۆمەڵەی شۆڕشگێری زەحمەتکێشانی کوردستانی ئێران، پەیامی سازمانی خەباتی کوردستانی ئێران، ماڵی کورد و کۆمەڵە هاوڵاتیانی ڕۆژاوای کوردستان خوێندرایەوە. دواتر وتاری ڤیدیۆیی شەریف هەژاری مامۆستای زانکۆی سلێمانی لەسەر کەسایەتی و بیر و باوەڕ و ڕۆڵی دکتۆر قاسملووی نەمەر پێشکەش بە بەشداربووانی ڕێوەڕسمەکە کرا. هەروەها وتاری ڤیدیۆیی کەریم پەرویزی ئەندامی دەفتەری سیاسی حزبی دموکرات لەبارەی ساڵڕۆژی شەهیدکرانی دکتۆر قاسملووی نەمرو و شەهیدانی ڕاسان بەشێکی تری ئەم ڕێوەڕسمە بوو.